سڵاو بینەرانی ئازیزی تەلەڤیزیۆنی کۆمەڵە، ئەم کاتە و گشت کاتێکی ژیانتان پڕ بێت لە شادی و کامەرانی. ئازیزان، من چاوان لە ئەڵلقەیەکی تر لە بەرنامەی دیدار و ڕاوەوە هاتوومەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بڕگە و بابەتەکانی ئەم بەرنامەیە. لە ئەڵلقەی ئەم حوتوێ بەرنامەکەماندا بینەر و بیستەری بابەتێک دەبن سەبارەت بە لاینە جۆرە و جۆرەکانی ژیان و شاری ژنە شاعری ناوداری ئێرانی فڕوغ فەڕۆغزاد لەژێر ناونیشانی شعر وەک ڕێگەی خەبات و دەرباز بوون لە زوڵم و بێدادی بۆ فروغ کە سعید ئەمانی لە فارسیەوە کردوویە بە کوردی. ناوبڕێک ببینین ئەڕۆینە سەر بابەتەکەمان. شعر وەک ڕێگەی خەبات و دەرباز بوون لە زوڵم و بێدادی بۆ فروغ. شعرەکانی فروغ بێسنوور و بێباک ڕەنگدانەوەی قوڵبوونەوە و وردبینی فکری و خەباتە دەرونیەکانیان لە دەوڕێی ژیانی کورتیدا. ئەو لە گۆڕەپانی ژیاندا و لە دەرخستنی خۆیدا هەر بەو شێوەی بوو بیری دەکردەوە و ئازایەتی و کردارگەلی تازەی لە خۆی پیشان دەدا. هەڵس و کەوت و ڕۆحیاتی ژنێکی سونەتی لە خۆی دەرنەدەخست. هەر لێرەوەیە کە شعرەکانی سەمیمیات بێڕیایی و بێباکی ئەو بەڕوونی دەنوێنن. خۆی وەکو هەیە دەردەخات و لەم ڕاگەیاندنە ئازادەدا دامینی گومان و دڵنگەرانی گشت پێشاتەکان بەرئەدات. بە شێوە ژیانی کراوە و ڕاستگۆیانەی خۆی نەریتی زاڵ بەسەر ژندا کە ڕووپوشێک لە نهێنیکاری و کردداری ناڕاستەقینە گیان و دنیای ئەوی داپۆشی تێپەڕان تا خۆی لە کتوبەندی پیاوسالاری و ڕەتکردنەوەی سربەخۆیی و نەبوونی ماف بەدەستهێنان ڕزگار بکات. ئەو نەتەنیا لە شعردا بەڵکو لە جابینکردنی مافی بەرامبەر و ڕێفۆرمی کۆمەڵایەتیشدا نوێنەری مۆدێرنیتە و ڕێبواری تازەگەریە. باەخی ئەدەبی شعرەکانی فروغ کە لە جوانی واژەکان و لە داهێنانی ڕەواڵەت و مانە تازەکاندا خۆی دەنوێنێ لە بنەڕەتدا لە پەیوەند لەگەڵ ئەم ڕاستگویی و سەداقەتەی ئەودایە و قەرزداری کەسایەتی نوێخواز و نەریتشکێنی ئەوە. ڕوانینی نوێ و ئازاد ئەندیشی ئەو لەمپەڕەکانی سنووری کۆمەڵایەتی حکم و زۆرداری و تایبەتمەندی بنەماڵەیی و جەخت و گوشارەکانی خۆشبەختی با کامگەیشتنی خێزان قبوڵ ناکات. خۆپشکنینەکانی مرۆڤی باوەڕمەندی ئەو هەڵوەدای خۆدۆزینەوەی ژنێکە لە هەڵچوون و داچوونێکی گیانتاوێندا تێدەکۆشێ بەدیهێنانێکی نوێ لە خۆی لە ناخی نائارامی جیهانی بووندا بەکردەوە دەربێنێ و بخولقێنێ. شعرەکانی بەرهەمی ئەم هەوڵ و گەڕانەوە نوێ خوازانەیە. خۆی ئەڵێت زمان و شێوەی خۆم و دنیای فکری خۆم نەدۆزیبەوە. لە نێو شوێنێکی بەرتەسک و چکۆلەزا بوومکە نێوی جەنێم ژیانی بنەماڵە. دواتر بە یەکجاری خۆم لەم قسە و باسانە داتەکاند. شوێنەکەی خۆم گۆڕی یانی بە ناچاری و بە شێوەی سروشتی گۆڕا. دیوار و عوسیان لە ڕاستیدا پەلەقاژێکی بێهیوایانەیە لە بینی دوو دۆرەی ژیاندا. ئاخرین هەناسەدانی پێش شێوەیەک ڕزگار بوونە. ئەو وەک ژنێک ڕاسا و دژ بە قورسایی بارگرانی ئەو زوڵم و سوکایەتی پێکردنەی کە لە قوڵایی ویژدان و هەستی خۆیدا هەستی پێدەکات، شعر وەک ڕێگە دەربازبوونێک چاو لێ دەکات بۆ ڕوانەوەی چەمی ئەو زەخت و گوشار و خەمە زۆرەی ئەویان گەمارۆداوە. ئەو ناڕازی لە هەلومەرجی ئێستا قارەمانانە دەروون و جیهانی خۆی دەپشکنێ تا هێزی پێویست بۆ جیابوونەوە لە کتوبەندی سوکایەتی و گومان لە خۆیدا کۆبکاتەوە. ئەم پرۆژەیە لە جایەکبوونێکی تردا دەبێتە هۆی ڕاسانی دژ بە گۆشەنشینی. ئەو ئێستا ژنێکی غەمگینە بەڵام ئەیتر خۆی وەک نیوەیەکی ونبوو ناناسێت. با ڕزگارکردنی خۆی لە بۆچوونە مومیایی کراوەکانی فەرهەنگ و نەریت ئێستا فروغ ڕێگەگەلی تازەتری بۆ تاقیکردنەوە و ناساندنی خۆی دەگرێتە بەر. شعری فروغ شیلەی کۆمەڵێک هەستی سەرچاوەگرتوو لە پێشێلکرانی ئاوات و ئارەزووەکانە. ئەو ڕاسا و ڕاپەڕێوێکی دژ بە منی مێژووی خۆیەتیکە هێڵ و سنوور بۆ شەیدایی و هەڵوەدا بوون بە شوێن ئاواتەکاندا دەکێشێ.
بە شوێن بەدەستهێنانی پێناسەیەکی ئازاد لە پانتایی جیهانی مۆدێرندایە. فروغ ڕۆڵی نێرینەی خۆی دەنێتە گۆڕ و سەرزەنشی دەکات تا لە لەدایکبوونێکی تردا دەستی بگاتە پلەی ئازادی خۆنیشاندان. ئەو دوای پەلەقاژێکی زۆر پلەی ڕزگاربوونی ڕۆحی خۆی بەدەستهێنا و بە کەسایەتی سربەخۆ و ئازاد ئەندیشی خۆی گەیشت. ژیانی ئەو جیا لە شعرەکانی بۆ خۆی تەرحێکی نوێ لە ژیانی ژنێکدایە، هەروەکو چۆن ڕێبازی شعری فروغ خۆی تایبەتی و تاقانەیە و کردەوەیەکی بێبایەخ و نمونەساز لە کردزاری کۆمەڵایەتی خۆخۆزدەکان و ژیانی فروغدا و چارەیەکە لە ڕێپشکنینانی ژنانی ئازاد ئەندیش و نوێخوازی ئەمڕۆدا. ڕەوشت و کردار و داستانی فروغ ماناو هەستی شاراوەی ئەو لە شعرەکانیدا بە باشی دەردەخات. شعرەکانی دەبێت لە ناخی ئەو ئەزمون و دەرکانەدا کە ئەو لە مۆدای تەمەنی کورتی خۆیدا لە نێوانیاندا ڕواوە و باڵای کردووە تێبگەین و لێک بدەینەوە. بێ هاوتایی و ڕاشکاوی شعرەکانی لە بەرامبەر بە دوواداچوونی ناسنامەی پڕ لە تڵس و دڵەڕاوکێ کەسایەتی ئەودا نیشانێ سەرکەوتنی لە ڕەواڵەت و ناوەڕۆکدایە. لە پێشەکیەکەدا کە بۆ هەربژاردەیەک لە شعرەکانی نووسیوێ دەڵێ باوەڕم بە شتی دیکەش هەیە و ئەویش شاعربوونە لە گشت ساتەکانی ژیاندا. شاعربوون یانی ئینسان بوون. هەندێک کەس دەناسم لە کردەوەی ڕۆژانەیان هیچ پەیوەندیەکی بە شعرەکانیانەوە نییە. لە دایکبوونێکی تر و دووەهاسەکانی نیشاندەری دەستپێکردنی فەسڵێکی نوێن لە ژیانی فروغدا. چڕ و پڕی ڕەواڵەت و ناوەڕۆک لەم شعرانەدا بە مانای باڵادەستی ئەوەن بەسەر بێبڕوایی لە خۆیدا و ئەو دوودڵیانەی کە لە ئۆلگووە کۆنەزاڵەکانەوە سەرچاوە دەگرن. فروغ ژنێکی بە شوێنداگر و نوێخواز و تاقیکەرەوەیە کە لە پێشخانی 30 ساڵەی تەمەنیدا و لە کاتی نووسینی شعری لە دایکبوونێکی تردا پێی وایەکە دەبێ بە زانیاری و شعورەوە ژیان بەسەر بەریت. دەڵێت کە شعر لە سەفەری ژیاندا ڕاوتێکە کە ناتوانێ لە چوارچێوەیەکی جواندا ڕابوەستی و بمێنێتەوە. هەروەها دەڵێ من هەمیشە بڕوای پسەوم بە دوایین شعرمە و لەوانی پێشتر زیاتر باوەڕم پێەتی. دەورانی ئەم باوەڕە پێبوونەش زۆر کورسە و زوو لێ وەڕەز دەبم و هەموو شتێک سادە و ساویلکانە دێتە بەرچاوم. دەوری زمان و کێژ لە پێکهاتەی شعری فروغدا شعری نوێ هاوکات لەگەڵ لەدایکبوونی تاکەکەس و دروستبوونی کەسایەتی ئینسانی مۆدێرن لەگەڵ نیمادا لە ئێران دەست پێ دەکات. بە گۆڕانی مانا و فەلسەفەی شعر زمانی شعریش دەبوو خۆی لەگەڵ ئاڵ و گۆڕە تازەکان و پێداویستیەکانی جوانی ناسی دەورەی مۆدێرنەدا ڕێک بخات. نەریتی شعری کە لە دوای قاڵبوو کێشی عروزیدا و هەروەها تایبەتمەندیە دەستوریەکاندا گیری خواردبوو گۆڕانی بەسەردا بێت بۆ ئەوەی بناغەیەکی نوێ گونجاو لەگەڵ هەلومەرجی تازە لە بواری کۆمەڵایەتیدا بە تایبەت لە بەرامبەر پێکێنانی کەسایەتی تاکی ئێستادا دابڕێژێ. فروغ بە نەوبەی خۆی پانتایی واژەی شعری بەرینتر کردەوە و هەستێکی نوێ بەبەر شعردا کرد. لە شعرەکانی فروغدا واژەگەلی نامۆ و دوورە پەرێز لە مەیدانی شعردا وەک تەقینەوە، قرتاڵە، گسک، لیوان، مسەلسەل، ئۆتکۆلۆن، گڵۆپ و هیتر وەها لە هۆنینەوەی شعردا جوان تەنراون کە لە کاتی خوێندنەوەدا هیچ جۆلە لەرزە و لە یەکترازانێک هەست پێ ناکەی. فروغ لەسەر ئەو باوەڕە بوو کە مرۆڤی کۆمەڵگای مۆدرن گیر و گرفت و کێشەگەلی تازە و بەتایبەت بەمڕۆی هەیە و یەخەی پێگرتووە کە دیارە بە کەرەسەی کێش و ڕیتمگەلی تەکراری نەگۆڕ و شعری کۆن ناتوانێ بەرەنگاریان ببێتەوە. کەوابوو دەستکەوت و تاقیکراوەکانی شعری نوێ پێویستە لەگەڵ ئاواز و نەغمەی تایبەت بەخۆیدا لێک بدرێت و بڕۆنە پێش. لە ئەساسدا گەشت دەربڕینێکی شعری پێویستە ئاواز و سازەی تایبەت بەخۆی هەبێت
و ئەوەی ناوڕۆکی شعری چەندە دەتوانێت بەرین و بێسنوور بێت، ئاواز و ڕیتمیش دەکرێت گشت سنوورێک بپەزێنێ. فروغ خۆی دەڵێت دەبێ کێشی زمان بدۆزیتەوە. مانەگەلی ئەمڕۆیی لەو کێشە کۆنانەدا دەکوژرێن. ئەم کێشانە ڕەنگە لەگەڵ ئاهەنگی ژیانی ئەو ڕۆژانەدا دەهاتنەوە. شاعری ئەم جۆرەیە دەبێ ئەم هەستەی تێدا بێت کە بتوانێ ڕیتمی سەردەمەکەی بناسێ. من دەمەوەی قسە لە کێشەکانی ڕۆژانەی خۆمان بکەم وەکو مرۆڤێکی ئەمڕۆیی بەگشت تایبەتمەندیەکانی زمانیەوە، لەگەڵ هەموو شتێکدا و بە واژەکانی ژیانی ئەمڕۆ بدوێم. زمان وەک وەسیلەیەکی بیر و هەزر و یان وەکو وینگشتاین دەڵێ وەک خۆی بەدیهێنانی تەفەکوور ناتوانێت نەگۆڕ و وەک خۆی بمێنێتەوە. ڕوانگەگەلی نوێ زمان و دەستگای وتووێژ و دۆزینەوەی سربەخۆی دەوێت. شاعرێکی کە ڕوانگە و باوەڕی لە چوارچێوەی بۆچوونە کۆن و قەدیمیەکاندا گیری خواردبێ، لە بواری زاراوە و پێکاتە و حکمە شعریەکانیشدا بە شێوەی کەسێکی سونەتی و بنەماخواز دەمێنێتەوە. فروغ لەو شاعرانەیە کە گۆڕانە فکریەکەی لەگەڵ لەدایکبوونێکی تردا توانایی پەرەپێزانی زمانی شعری، بەرینکردنەوەی دید و بۆچوونەکانی لە بواری تانوپۆدا و ئاهەنگ و هەروەها توانایی بەدیهێنانی مانا و چەمک و داهێنانی نوێ لە وێنەسازیدای پێبەخشی. ئەو نوێ ئەندێش و هەڵوەجای چاقیکردنەوە بوو و هەر لەم ڕووەوە کارەکانی دەچوونە خانەی نوێگەرایی داهێنانی تازەوە. هەڵ خڕێنە دەرونیەکان و سەرهەڵدانی ئەندیشەی نوێ فروغ لە شعردا لەسەر سەبک و دەربڕینی ڕۆشن و ڕاستەوخۆ بەبێ هیچ ڕووکەش و پەردەپۆشیەک بیناکراوە. فروغ فنونی بەلاغەت و ڕەوانی شعری کۆن وەلادەنێ تا زمانێکی خاوەنی جوڵاندن، نەرمی و پارا و وەدیبێنێ. ئەو بۆ دۆزینەوەی شتەون و نەناسراوەکان و پرۆژە جیهان پشکنینەکانی زمانێکی ساکار و سەمیمی دروستەکات. هەر بەم زمانەش باسی ئازارەکانی و مانافەلسەفی و ئەو دەوڵەمەندیە فکریەی کە لە ڕووزاوەکانی ژیانی ئەم سەردەمە سەرچاوی گرتووە بە چەشنی ڕەوان و ڕۆشن ئەدوێ کە مرۆڤە ئاساییەکانیش بە ئاسانی دەتوانن لەگەڵ شعرەکانیدا پەیوەندی پێک بێنن، کارزانەوەکانی لە دەرونی خۆیدا ڕاستەوخۆ تاقی بکەنەوە. وشە لای فروغ جێگا و شوێنێکی تایبەتی بوو بۆ ئەو کەلیمە تایبەتمەندی هەوای بووە و پێداویستێکی گرنگ بوو. وشە بەلای فروغەوە بە شیلەی مهرەبانی دەخەمڵێن و لە قوڵایی باوەڕیەوە سەرچاوەیان دەگرت. لای ئەو نیگاداری لە وشە لە ئاستی فۆرمالیسمی ساختاری یان ئاستی دانیشت و زانیاریەکان و دەربڕینی لوتف و بەخششەکاندا نەدەمایەوە. لەو ڕووەکە فروغ بەڕاشکاوی و بەبێ پەروا لە دەرک و هەستی خۆی دەدوێت هەر بەم پێیە کەلام و قسەکانی خاوەنی سەمیمیەت و ڕاستگۆیەکی سەرسوورهێنەرن. هیچ کات خۆی و ناسنامەکەی سانسۆر ناکات. ئەو ناچێتە ژێر فەرمانی خوختە و بایخگەلێکی زاڵ بەسەر کۆمەڵگەدا و خۆیان بەدەستەوە نادات. تێدەکۆشا ڕاستیەکانی بوونی خۆی ڕاستگۆیانە دەربخات و لە بایکوتکردن و تانە و تەشەرە باوەکان نەدەترسا. هەر بەم هۆیەوە کەلام و زمانی فروغ تەرسنۆکانە و پست نییە. وشەکانی شەفافیەت و ڕوونیان لێدەبارێ و زایڵەی ژیان تیاندا ڕەنگ دەداتەوە. وشە و تەسویرەکانی تیشک داوێن. ئەوان گیان و ڕۆحیان لەبەردایە و ژیان بەسەر دەبەن. هەر لێرەوە کە بە خوێندنەوەی چەندێک لە شعرەکانی بە خێرایی فەزایکی بێسنوور و پڕ ڕەمز و ڕاز بەڕوودا دەکرێتەوە. ناسینی فروغ لەسەر بنەمای نەخشە خیاڵیەکان. شعری فروغ شیلەی ڕاستەقینەی وجودی ئەو بوو. ژیانی لە شعردا و شعری لە ژیاندا تێکەڵاو دەدیت. لە ساتە شعرەکاندا دەژیا. لە بیری فەناوەری و ڕێکوپێکردنی شعر و تەدارک و دروستکردنی دیواندا نەبوو تا لە بازاری ڕیاکاری سەناعەت و کێبڕکێدا جێپەیەک بۆ خۆی بدۆزێتەوە. ئەگەر ئەم تاریفە یان ئەم بۆچوونە لێ قبول بکەین کە دەڵێ شعر بریتیە لە یەک وشە یان هەستێک، هەڵبەتە نەک هەستێکی ڕەواڵەتی،
بەڵکو هەستێکی قوڵ و تاقیکراوە کەوا بوو شەعر ناتوانێت بە ئێرادە یان بە داخوازی کەسێک بهۆندرێتەوە. شەعر لە دەرونی هەستی شاعر و لە ساسەکانی هەڵچوون و گرژی و کردەوەی سەرچاوە دەگرێت و هەڵدەقڵێ. شەعر بەشێک لە ئەندیشە و عاتفەی مرۆڤە کە بە شێوەی سەرشار و لە قاڵبێکی گونجاودا کە بتوانێ ڕاگەنرە و شاهد و دەرخەری ئەزمونونەکان بێت دەردەکەوێ. هەڵبەتە بە هەر ڕادەیەک ئەم ئەزمونانەی نەهەستێکی گشتی بەڵکو قوڵ و خزۆک بێت هەر بەو ڕادەیەش پلە و بایەخە شعریەکەی دادەبەزێت. بەم پێیە پەیوەندی شەعر لەگەڵ ژیاندا پەیوەندیەکی ڕاستەوخۆ و دەرونیە. شاعر کەسێکە کە شعرەکەی تێکەڵی ژیانی کردووە و لەگەڵی ژیاوە و هەر لەوەیەوە سەرچاوی گرتووە. شعر بە واتای جوانی ناسی لە پەناو پەسێودا ژیان بەسەر نابات بەڵکو لە هەلومەرج و شوێنی کۆمەڵایەتی و بە تایبەتی تەئسیراتی تاکە کەسیەوە سەر هەڵدەدا. بەم واتایە شعر نووسینێکی لە ڕووی ئارەزوەوە نییە. شعر دابینکەری پێداویستێکی گرنگی دەرونیە کە شاعر و خوێنەر لە دەوری ئەزمونێک و تیشکێکی تایبەت نەگشتی کۆ دەکاتەوە. تاقیکراوەیەکی دیاریکرا و تەنیا بە شێوەی تایبەت بە تاکە کەس و بێوێنە لە نەخش و ئیجازە دەتوانێت ڕەواڵەتی شعری بەخۆیەوە بگرێ. ئەوە بەدیهێنانی شاعرەکە هەستێکی دیاریکراو بەڵام تێپەڕ لەو پەڕی خێرایی تێپەڕبووندا و بە چەشنێکی نوێ لە شێوە و قەوارەیەکی گونجاو و ئاهەنگینگدا تەجەسومێکی عینی پێدەبەخشێ. بۆ ئەوەی زمانی شعری سەمیمانە نەوەکو فازلانە بێت پێویستە ڕیتم و ئاهەنگی شارەکە بۆ خەڵکی ئەو سەردەمەش هەست پێ بکرێ بە چەشنێکی کە بە باشی هەست بکرێ و ئەزمونیشی بکەن و فەزاکی گونجاو لەگەڵ ناوەڕۆک و وێنەکانیدا دروست بکرێ. بەم واتایە کەرەسەی کێش و زمان لەگەڵ بنەڕەتی ناوەڕۆک و وێنە لەو جێگایدا کە لە پەیوەندی و تێکەڵاویەکی ئۆرگانیکدا قەرار دەگرن بلووری شعر دەچێتە خانەی پەرداخکراوی و شەفافیەتێکی بەرزەوە. لەوەیەوە کە گیان و جیهانی فرۆغ لە بەرامبەرکێ لەگەڵ کێشمەکێشە دەرونی و دەرەکیەکاندا بوو شعرەکانی هەڵگری هەستێکی قوڵ و غەم و ئازارێکی زۆرن. ئەم هێزە دژبەیەکانە هیچ کات نەیانهێش ئاسوودە دابنیشێ. فرۆغ لەسەر بنەڕەتی بەریەککەوتنی ئەم هێزانە تووشی ترس و دڵڕاوکەیە. لا داهاتوویەکی لێڵ و ناڕۆشن ئەترسێت و وەحشەتی سبەینێش کە گومانی ڕمانی لێ دەکرێ هەموو وجودی داکردووە. ژیانی بە شێوەیەکی بێسەمەر و داچەکاو لە هەر چەشنە ئامانج و مەبەستێک دێتە بەرچاو و لەو وەها دنیایەدا کە بناغەکەی لەسەر بێسەمەری دانرابێ ناتوانێت پێداویستی ڕۆڵێک بۆ خۆی لە بەرچاو بگرێ. غەم و نیگەرانی سەرچاوەگرتوو لە بێ ئاکامی و نیگەرانی لە داهاتوویەکی ناڕۆشن دەبێتە هۆی ئەو جارجارە پەنا بەرێتە بەر ڕۆژە پڕ لە بیرەوەریە خۆشەکانی منداڵی. ئەو لە ڕوبەڕووبوونەوە لەگەڵ کێشمەکێشە دەرونیەکاندا پێ بە هۆنەر و جێگا و شوێنی هۆنەر لە ژیاندا دەبات و ئەوە ئەو شوێنەیە کە دەیەوێ حەقیقەتی وجودی خۆی تێدا بدۆزێتەوە. فرۆغ دوای لەدایکبوونێکی تر گەراگەرای ئارمانخوازیەکی کە ئەیتر مێنەتیەکانی هەلومەرجی ئێستا و ئاکامەکانی داهاتوو ڕۆحی ئازاد ناکات. ئەو کە باوەڕی بە چەشنێکی تری داهاتوویەکی بەشەرهێناوە پێ وایە دەکرێت بۆ وەدەستهێنانی هەڵ بدرێ و هێزی بۆ کۆ بکرێتەوە. هەر بۆ ڕادەیە فرۆغ بەرەو هونەر ڕۆیشت و ژیانی لە شەعر و ئارمانێکدا دیت هەر بۆ ڕادەیەش لە ئازار و ئەزیەتی هێزە نەیارەکان دوورتر دەکەوتەوە و بای باڵی خۆشتر دەبوو. شەعرە غەنایەکانی فرۆغ لە ڕاستیدا وشە و ئەزموونی تایبەت و ڕەنج و ئازارەکانی خوێن لە تۆی خەرمانەیەک تەمی عاتفەدا. شعری کۆمەڵایەتی و ڕوو لە ئاواتی خۆی بەشێکی کەم لە شعرەکانی پێک دێنن. شعری فرۆغ بە شێوەی گشتی لە کێشمەکێشە قوڵە دەرونیەکانەوە سەریان هەڵداوە. هەر لەم ڕووەوە شعری فرۆغ هەر بەم چەشنە ئاوێتە بە کێشە و نیگەرانی و خەماوی دەمێننەوە.
میراتی فروغ و شعری ژیانی. فروغ لە جەورەی مێژووی خۆیدا زۆر بەرینتر لە سنوورەکانی ژنێکی یاساییێرانی بیریزەکردەوە و ئازایانە هاواری دەرونی خۆی بە ئازادی دەردەبڕی و لەبوونی خۆی ڕادەگەیاند. دنیای ئەو واوەتر لە سنوورەکانی ڕۆحی و عاتفی ژنێکی ئاسایی ئێرانیە و بەم پێیە غەم و ئازارەکانی کاراییتر و بەتەوەژمترن. لایەنەکانی عاتفە و ئەندیشەی شعری و ژیانی هیچ نزیکایەتیەک و تێکەڵاویەکی لەگەڵ دڕەڕاوکیەکانی ژنێکی کەیبانووی سۆنەتیدان نییە. کەسایەتی و شعری ئەو نیشانەی ڕێزی تایبەت بۆ ئازادی و ڕزگاری ژن، سربەخۆی خوازی و بەرامبەری مافی ژنە. ئەو هەر بەو جۆرەیە کە لە هەڵسوکۆتی کۆمەڵایەتی و ژیانی فەردیدا پەرژینەکانی سونەت و دابەکۆنەکان دەبەزێنێ، لە شاریشدا بۆ ژنان ئازادی عاتفی و سربەخۆیی کەسایەتی بە دیاری دێنێت. هەم لە شار و هەم لە ژیاندا سونەتشکێن بوو. ئەگەر نیمە داهێنەری شعری نوێ وەکو ساختارێکی گونجاو لەگەڵ ئاڵوگۆڕە کۆمەڵایەتی ئابووری ڕوو بە ئاشکرابوون بوو، شعری فروغ بانگەوازی ڕزگاری و سربەخۆی تاکەکەس بە تایبەتی ئازادی و سربەخۆی عاتفی ژن لە سەرزەمی نوێ و هەلومەرجی بەرینبوونەوەی بەرهەمهێنانی کەلوپەلی مۆدرندایە. شعری فروغ لەم ڕوانگەوە لەگەڵ شعری پەروینی اعتسامی کە ملکەچی یاسا و نەریتە کۆنەکانە لە دژایەتیدایە. ئەم جیاوازیە چۆنایەتی و بنەڕەتیە نەتەنیا لە شعردا بەڵکو لە کەسایەتی و جیهانبینی ئەم دوو هونەرمەندەدا بەڕوونی بەرچاو دەکەوێت. شعر و ژیانی پەروین بە میراتگەری حەیا و شەرەفە کۆنەکان و لە پەیڕەویکردن لە تەقدیر و قەراردادەکان دایە. لە کاتێکدا فروغ لە ژیان و لە شعردا هەڵوەدا ئەزموونگەر و نوێخوازە لە ڕێگای وەدەسێنانی ئازادی و کەسایەتی خۆیدا دەرد و ئازارێکی زۆری چەشتووە، بەڵام هیچ کات کۆڵی نەداوە. بیر و ئەندیشە و ساتە عاتفیەکانی بەبێ هیچ چەشنە سەرکوت و بربەستێک ئاشکرا دەکات، مەودای بربەرەکانی پێدەبەخشێ. شعر و ژیانی فروغ سەرقافڵەی ئازادی عاتفە و خوازیاری سربەخۆیی و کەسایەتی خۆی وەک ژن و لە بنەڕەتدا بۆ مرۆڤایەتیە. شعری فروغ ڕێنوێنێکی باشە بۆ دزەکردنە ناخی دەروون و دۆزینەوەی حاڵات و تاقی کراوە عاتفیە خزۆک و بێسەروەسەکانی ڕۆحی بەشەری. شعری فروغ یارمەتیدەری ئینسانە بۆ دەرکی دنیای ڕۆحی خۆی و هێنانە بەرزێنی. لە کۆتاییدا شعری فروغ غەم و ماتەم و هەروەها شکایەتی و شادی مرۆڤی دەستە و ئەژنۆی ئەم سەردەمە نوێیەی تێدا ڕەنگ دەداتەوە. بەڵێ ئازیزان و بینەرانی خۆشەویست، بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆشمان. تا لە ئاڵلقەیەکی دیکە ئەم بەرنامەیەدا بە یەک جێگەینەوە بە ژیانێکی پڕ لە کامەرانیتان دەسپێرم.